سانێ جورە ترۆمبێلەک بەلاڤە دبژنێ ترۆمبێلا تۆزوبا. لە باژارەکێ وەکێ سوورانێ ku niha em lê ne zêdetir ji 5000 ترۆمبێلên تۆزوبا anku ne tomarkirî hene. Em ê Taksî Remezan da dûvçûnekê ji bo vê keysê bikin ku niha weke diyardeyekê lê hatiye. هەموو پیشانگایەک سیارەی تۆزوبای لێکردنا و کڕین و فرۆشتنی پێکرێت، بەڵام چۆن؟ مەسەلەن سیارەکە دەبی ئەو کابرای کە دینی کە سیارەی دەفرۆشی تۆزبابی دەبی جێگای سیقەی بی، کە کابرایەکی ناسیاری بیناسی، ئەو سیارە دزیاری نەبی، نەک مەسەلەن کابرایەک بێتە لە معرەزی بێتە ژۆرە سیارەکی لە هۆی بدەسی بینی لە معرەزی بفرۆشی بنێ وەڵا لێ یەکڕم نیەشتیوە. لە هەولێر، لە سلێمانی، لە چەمچەماڵ، کەلار، کفری، قەڵادزێ، چوارقوڕنە، ڕانیە، ئێرە هەر هەمووی تۆزوبای لێ دەفرۆشێ. کابراگە بێ ئەو سیاران دی ناو معرەزیمە دەبێ بیناسی. مەسەلەن ئێستا من ئەتوو دینی ناتناسم، لێت ناکڕم، ناگەڕم بێ ناو معرەزی. سەیتەرەکان دێنە ژۆرێ، حکومەت و یاساییشێش وەختە هەیە، قانون هەیە، لۆ لێگەرە سیاران داخیل بن. کە داخیلە بن خەڵک ئەکڕی، کە کڕا کڕین و فرۆشتنی پێ ئەکرێ، معامەلەی پێ ئەکرێ، خەڵک ناچارە ئەو سیارانە بکڕی. سیارەکم کڕی، ڕقم هەولێر بوو، کابرا دایە من، گوتێ من ئەوە تۆز بایە. کە زانیم ڕقم هەولێرە، فەوری ئیتیساڵم بە جێگای کە پۆلیسی لێیە، چونکە من شۆرتەکەی سیارەکەم وەک خۆ تەسمیل کردەوە، بۆ ساحێبەکەی گەڕاوە. یعنی یەکێک لە یەکێک دزرا بوو لە هەولێر. یەکی هات بوو دزین. ژێ هات بوو دزین. دەل کیڤە کڕی بوو؟ ئەمە لە ڕانێ کڕی بوو. نوکە چێن بژمە بێ ترۆمبێلەوە، ترۆمبێلەکە تۆز و بایە؟ ئەوە تۆز و بانیە. ئەوەش مەنەفێشتە. ئەوە مەنەفێشتە کاتی خۆی کە لە بەسرا ئەوانە کرایە، دیارە لە وێندرێ بە پێی وەزعی ئەمنی وێندرێ گومرگ نەک گومرگیش کرایە، بە ڕەسمی هاتیە، بەڵام لەناو بەغدا ڕەقەم نەکرایە، لە سنووری وان ڕەقەم نەکرایە. مەنەفێشتی خۆی دەگەدا، شتەکانی خۆی دەگەدا بە کاملی کە بە ناوی چێ یا سەر بە شەریکەکی وەیە، بە چێن دەرداهاتی، هەموو شتی خۆی دەگەدا. باشە، وەرە بێ ترۆمبێلە. ئەڤەژی مەنەفێستە بە ئەوروپیە، ئەڤەش ئەوروپا هاتیە. ئەوە بە ڕێگایەکی ڕەسمی بە ئیبراهیم خەلیل داهاتیە، مەنەفێشتی خۆی دەگەدایە، هیچ کێشەشی نییە. باش، ئەف ترۆمبێلە هەمە ئەسڵەن ئەڤێ هەژمار نینە سەر ئەڤێ بێ هەژمارە. ئەم چێ بێژێ بێ ترۆمبێل، ترۆمبێلەکە توز بووە. ئەوە ئەمە بە دەگمەن لێ ناگەڕێنەوە ئەوسا لێ ڕابۆستن، تێگەی؟ ئەوە احتیمالە گەنجەکە لە هۆش خۆی وەی لێ کردیە، لۆ بەملی خاوەن معرەزی دابێ. ئێستا من شاهیدی هەموو برادەران نەزانم ئەو سیارە بزانم ئی چیە، من قبوڵم نیە لێ معرەزی من ڕابۆست سیارە بێ تابلۆ، سیارە بێ تابلۆ بێ جام ڕەش مستحیلاتە، لە کلێمە ڕاناوەستی. خودی منیش لێرێ کڕیە، من دەستێ کڕیە. ناف سۆران دەکڕیە. چل گەل هەبووە کو دەکڕی؟ خودی بەس ڕقەمێکی دایە، ڕقەمێکی کاتی دووکە پێ بێ. ئەو ڕقەمێ درستێ کاتی دووکێش حکوومەتە دووکێ هاتیە؟ نا، منش هو کڕیە. یعنی کێشە مەدەنی بشارتە و حکوومەتیش عادی منە. باشە، دەش کێ کڕیە؟ من برادەرێکی خۆیان کڕیە لێرە سۆران. ئەچەم سێرکەم تە بچەندێ کڕیە؟ خودێ نەشم سەحرەوی بێژم. یعنی بالضبط، یعنی نه بالضبط، بابا نزیکە. تقریبا 80 شتەوەرە. باشە، ئەگەر ترۆمبێلەکە وسا یاسایی ئەس بکڕم، ئەڤە تشتێک پێنینە. ئاخر ئەوەش تشتێک بێنینە. ئەگەر ئەسێکی بکڕم وساش دەفتەش اش پێشانگەیە چەندێک کڕم؟ ئەگەر مەنەفێست گەل هەبیت یان یا ڕقم کری بیت چەندێ دەکڕم؟ وەڵا بە 140. کە من فهمو کە خەلک 150 وەرەقە و دوو دەفتەر و سێ دەفتەری هەبی، ئەچم سیارە لە شەریکەی دین مەدرێ، ئامادەنی مە سوارەی سیارەی تۆز و بابم. زۆران هەموو تۆز و با. سیارەیەکی وەنەوشە ئەکڕێ 14 15 هەشتوانی بە احتیاطی خۆی بە جام ڕەشیەوە بچێت بۆ هەولێر. فەقیر ئەوەندەی هەیە، ئەوەندیش دات حکومەتی لەشێ بین. تو سیارەت هەیە؟ ڕقەمە؟ تۆز و بایە. بۆچی تۆز و با ئەکڕی؟ بۆچی؟ وەڵی ما ئێس زۆران هەموو تۆز و بایە، بە تایبەتی هەموو بێ ڕقەم و جام ڕەش و مەشێکی ترەوە. لە کوێت هێناوە؟ لە کوێت کڕیوە؟ لێرەم کرد. کیلۆ 93 مە پرسە، لە 2017 پرسە. ئەوە چەند لە ناو بازاڕ؟ ڕاستە حەزەکەی 22 دینار. دە حەزەکەم دە یەکم بۆ بێنە. زۆر با بچینە معرەزی خوارە بیستان پێشاندەم تۆ زووە. 2015. ئەوەی ئێستا؟ ئەرێ وەڵا. سێ تۆمبێل لە ناو. پێشان نادەم، پێشان. یعنی هەیە لە ناو بازاڕ. پێشان نادەم. ئەوە تا 2015 تۆ زوو بە. دە با بچین تەماشا بکەین. ئەوە ئەلم ترە. ئەمە بۆ ڕۆیشت؟ ڕۆکا ڕاگرە ڕۆکا. هەر لەو مەعرەزەی نییە لە ڕانیە لە چوارقوڕنە لە ئاکرێ لە هەولێر کە داخیل بووە معاملەی پێوە ئاکرێ لێرە دەچتە ڕانیە لە ڕانیە دێتۆ ئێرە لێرە دەچتۆ ئاکرێ ئێستا بیکاشۆ ڕقم هەولێر بی هەتا 110 وەرەقەی دەڕوا بەڵام لێرە نرخی تۆزوبە لە دەوری 70 65 وەرەقە تەواوە هەمان مواسەفات 110 وەرەقە لە کوێ 65 وەرەقەش لە کوێ؟ کابرای تێدایە پێشمەرگەیە، ئاسایشە، شوڕتەیە، مرورە، هیچ کەسەک نییە لەو دام و دەزگای حکومەتی خۆمان بەرپرس نەبی. تێگەیشتی خەلکەکە ناچارە کە کڕین و فرۆشتن بە ئوتومبیل تۆزوبا بکا. ئەگەر ئەتوو دەفتەرێک و 50 وەرەقەت هەبی، ئایا ئامادەی سەیارەکی بە 50 وەرەقەی بکڕی تۆزوبای لێ بخوڕی کە منەتی حکومەتیش بێخی سەر سەری خۆت؟ نەخێر. ئەگەر ئەمن فەهموو کە خەلک 150 وەرەقە و دوو دەفتەر و سێ دەفتەری هەبی، ئەچم سەیارەی لە شەریکەی دینمە دەرێ. ئامادە نیمە سوارەی سەیارەی تۆزوبا بم. شەخس هەیە سەیارەیەکی تۆزوبای وێ 2013 و 14. و لە هەمان کاتدا سەردانی هەولێر ئەکا بەڵام لەوانەیە ینی لە ڕووی تۆزوباییەکەیەوە ینی سیارەکە بەرزە مەبەست بەرزە؟ ینی بەرزە چواردەیە پازدەیە تۆزوبای وەلا نوێیە بەڵێ نوێیە خاوێنە و لە هەمان کاتیشدا لەوانەیە پاڵپشتێکی هەبی یعنی لەوانەیە کەسێکی لە عەنگە با پشتدا بیت و بڕوا بۆ هەولێر. ئێستا تو ئەتوانی بچی هەولێر؟ ئەمن ناتوانم. ئەگەر تو نەشێ بێ و بچیە هەولێرێ. تە چ ماف تڕومبێلە کڕیە؟ ئەبینین برێم بە تایبەتی ئەو کەسانەی کە سیارەی تۆزوبایان پێیە ئەبینن لە نیوەی ڕێ ڕائەگرن لە جێگایەکی ئەو هایلا ئەدەن و بە سیارەکی دیکە دەچتە هەولێر ئەبینی سیارەیەکی وەنەوشە ئەکڕێ 14 15 ئەشتوانی بە احتیاطی خۆی بە جام ڕەشیەوە بچیت بۆ هەولێر. ئێستا تو ئەتوانی هاتن و چوون پێ بکەی؟ بو دەرەوەی هەو بو دەرەوەی سۆرانیش؟ بۆ هەولێرش کاتێک مەفرەزە بێ لە شوێنێک لا دەدەم تا مەفرەزەکە نادەچی. کابرا شەی وەنەوشەی پێ و تەیعان و جام ڕەش و واسطەی پێ دەکرێ و دەشتە هەولێر و سلێمانی بە کەیفی خۆ ئازادە. بەس بۆ من ناتوانم ئێستا من لە قەڵازە ڕادێم بە هەزار واسطە دەگەم ئێرە. بە هەزار دەست و تەش قەڵەتە دەگەم ئێرە. چونکە تزوبات پێ. بۆ فەقیری وایە بەس بۆ کەسێکی کە مەسئولێکی بە پشتەوە بێ یان واسطەکی گەورەی هەبێ بە ئازادی جامانیش ڕەت دەکات دەڕوا. ڕێوشوێنی یاسایی دەست پێ کردووە بۆ تابلۆکردن و دروستکردنی سەنەوی؟ دیار بوو گوتیان ئەمە هیچ ڕێنمایەکمان بەدەست نەگەیە لە مروری سۆران گوتیان دەبی لێرەوە بچنە هەولێرێ لۆ معاملاتی ڕەقەمی ئەمەش نەتوانین سیارەک و 100 هەزار سیارە و 200 هەزار سیارە نییە و لێرە بڕوات ئەمە بچین لە هەولێرێ معاملاتی بکەین خۆ بە بەدانە ڕۆژی و بە ساعتەکی ئێمە خەڵاس نابین بچینەوە بینەوە. خاوەن ترومبێلی توزوبای؟ بەڵێ سوار ترومبێلی تۆزوبام هینەکی. لە کوێ تێناوە؟ لێرە کڕی. لێرە کڕی لە سۆران. خاوەنەکانیشیان دیارن لە شێیە و لە شێشم کڕیە و مشکلەی شەخسیان بە شەرتە و هیچ کێشەشیان نییە. یانی لە ناو پێشانگان؟ لە پێشانگات کڕی؟ بەڵێ. تو دبێژی منش پێشانگەیە کڕیە بەس دەمەکان پرسش معرەزەت کەین دبێژن ترومبێلە توز و بال ڤێ دەرێ نینن. چطور نینە زۆر هەیە و هەیە هەیە ئەدی لە شێ دێ لە شێ بکڕی. ئەبینی کابرا لە هەولێر دێ بە تایبەتی دێ کابرا سیارەی خۆی لێرە ڕادەگری بە نرخەکی گرانیش دەفرۆشی سیارەی خۆی پارەی خوش مەبلەغەکی تەواو وەرئەگریت و لێرە ناغ دەنووسی. بە عامی ئەو چوار مەنتیقەیە من تەسەوەڕەکەم زیاتر لە 150 هەزار سیارەمان هەبی بە گشتی بە هەموو نەوعەکان بەڵام 5000 سیارەی تۆز و بامان هەیە کێشەکە لە چێدایە کێشەکە لەوەیە کە چەند ساڵێک ئەو دیاردەیە زیاد بوو پێش ئەوەی کە شەڕی داعش بێ ئەو سیاران لە مەنتیقەی جنوبی عراقی داهاتن لە مەنتیقەی موسڵێ داهاتن لە سووریای داهاتن بە مەنتیقەی سلێمانی داهاتن بە ڕێگای ڕانیە داهاتن و ئێرە لێرە خۆیان حەشارەدا بیدایەتی ئێمە زۆر ویستمان ڕێگایەکی ببین و ئالێتێکی ببینەوە کە بەراییان لێ بگرین بەڵام ئالێتێکی قانونی نەبوو ئەوانە. ئەو سەیارانە چۆن لە بازگە و سنوور ئەوانە دەرباز دەبن؟ بەڕێی من ئەوی بڕیارێکی حەسم نەبووە بۆی کە بەرەیان لێ بگرن ئەگەر نەدەکرا نەدەکرا هەموو هاتبانە ئێرە. حکومەت کە ئیجرائاتی توندی نەکرد حەسمی نەکرد لە بیدایەتی لە ڕۆژ یەکەم تا یەکجار زۆر بوو لە دەست دەرچوو ئەوە وای کرد کە ببیتە بەدایخوە دیاردەکە زۆر بی و بەرایی لێ نەگیرێ. دیاردەکە گەورەیە ئێستا. گەورەیە. چەند تەئسیر لە شارەکە ئەکا؟ تەئسیر لە هەموو لایەنەکانی یاساییەکە، لە شارێکە، لە بواری کۆمەڵایەتی تەئسیری هەیە، لە جێبەجێکردنی نیزام تەئسیری هەیە یەکجار زۆری هەیە. حکومەت عەلی چارەی ئەوەیە سەیارەی ڕەقەم بکرا ئەو هەموو سەیارە لەو هەموو خەلکەی ناستیندرێ. ئەو خەرکە هەمووی فەقیرە هەمووی کەم دەرامەتە ئێستا هە لێرە هەر یەکەک پەنجەی لەسەر دابنێی سائێبی چل وەرەقەی نییە لۆ خۆی سیارەکی بە 30 چل وەرەقەی دەکڕی ئیش پێ دەکا کەسابەت پێ دەکا داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین وەکو جارەکانی پێشوو بێن ئەلێرە تابلۆی بدەن بە حەقی خۆش وەرگرن. حکومەت ڕێیەکی وەی دانایە کەس ڕقم نەکاتن. بوچی؟ هەر پسنی بە 400 هەزاری زۆر ئەکەویتن سەیارەکە لە شەش پسنی کمتر نیە. عەلەوەیە یان بە ئەوەی لە دووەزاری بۆ خوارێ بازێکی بۆ بکەن. ئەوە لە دووەزاری بۆ سەرێش ڕەقەمی کەن هەم بۆ حکومەتی بۆ خەزێنەی حکومەتی زۆر زۆر دوو سیارەمێ بەیانی دی بەم ڕەقەمی. ئەی ناخ ئەو بڕیار نییە سێ ملیۆن وەرگیرێت. با پارەی وەرگری با پارەی وەرگری زۆر ئاسایە بە ڕەقەم. زۆرە قەیدی نا نا ئەوە لە دووەزاری بگری ئەوە لە دووەزاری بۆ خوارێ ئەوە لە دووەزاری بۆ خوارێ با بازێکی کەن و بە بڕێک پارە لە 500 هەزار بۆ خوارێ بیکەن. 21 وەرەقەش باتە حکومەتی ئەو بڕیارە حکومەت 30 وەرەقەمان لێ وەرگری 21 وەرەقەمان لێ وەرگری فەقیر ئەوەندەی هەیە ئەوەندیش بدات حکومەتی لەشێ بی دەبی حکومەت باجی بدا بە خۆڕایی. ئەوجا ئەگەر مخالفەیان پێکرد با حکومەت زەڕیبەی لێ وەرگری با ساڵانەی لێ وەرگری. لێرەدا یەک ڕێگا چارە هەیە ئایا ئەو حەلەی کە حکومەت بڕیاری دایە لە 2009 لە 2000 تا 2009 ڕەقەمەکەم بڕیارێکی زۆر جوانی دایە بەڵام ئایا هەموو خەلک 2009 پێ نیە کاکە ئەو سەیارەی کە شمولی ڕەقەمکردنێکە پارەی خۆی لێ وەرگرە پارەی ڕقمکردنی دێتە سەرێ پارەی بەناوکردنی دێتە سەرێ پارەی غرامی کامێرەی دێتە سەرێ تێگەیش داهاتێکی زۆرە کات لە حکومەتی سیارەکانی کە بل دەوری 15 وەرەقەی و دە وەرەقەی تو نای بەساو دەخەلکی دەورەمەند بی کە سیارە بە دەفتەری وەیە ئەدی ئەو فەقیر هەژارە چی لێ ئەکەی کە کابرا سەمونی بۆ پلەکێ فرۆشی باجە شیلۆ دەردینم 150 هەزاریشی لێ وەرەگرم ئەولیاتیشی لۆ ئەکەمەوە ئەولیاتیشی دێ ناویشی دێخمە کە ئەو سیدی ئەولیاتیشی لۆ کەمە کۆن چۆن سیارەی ڕقم هەولێر لە کامیرێدا غرامەی دێتە سەرێ کە سەیارەی باجیش ئەلێرە کڕین و فرۆشتوێ کە یەکسەر ڕقمی باجەکەی لێ دەکا بزانی چەندی غرامە هاتە سەر پشتێ یەکسەر غرامەکەش دەمەوە بوو. یانی ئەز ددن تەعامولەکە خاس گەل وە ترۆمبێلا بهێتە کرد. بەڵێ لەبەرئەوەی عەلی چارەی ئەوە نییە تو بەس 2000 تا 2009 ڕەقەم کەی دەبێ ڕێگا چارەشی لەو سەیارە خەڵکە هەژارانە بینیوە کە کابرا سەیارەکی وەڵاهی زەلامم پێشک دێ زێڕیش نەی بایە 12 وەرەقا بۆ فرۆشتیتی بۆ ئۆبلەکی دایە سەمونی پێ فرۆشتی. ساڵی پار ئێمە پرۆژەیەکمان بەخۆمان دایە خودی سەرۆکی حکوومەت جەنابی کاک نێچیروان بارزانی بۆ دۆزینەوەی ئالێتێک بۆ ئەو سیارانە. ئەمن تەسەوڕەکەم ئێستا لەگەڵ بەرنامەکەی بۆ توانم مژدەیەکی بدەمە خەڵکی کە بڕیارەکەی پێ دەرچووە پێشنیارەکانی مە پەسەند کرانە تەبعەن تاخیربوونی پەیوەست بوو بەوەی کە چۆن ئالیەتێکی قانونی بدۆزینەوە من نمونەیەکت بۆ دیمەوە باش ئەو سیارانەی کە لێرەنا چونکە ئەوەلیاتیان نییە و تۆماریش نینە ڕەنگە هەندێکیان حەوادسیان تێکرابێ ئەگەر ئەگەر شتی دەعواشیان لەسەر هەبێ ئێمە نەتوانین بیاندۆزینە چونکە تۆمار نینە ئێمە بە تۆمارکردنی ئەو سیارانە ئەتوانین لایەنی ئەمنیان تەنزیم بکەین ئەتوانین ئەگەر حاڵەتێکی داوایەکیان لەسەروی بیان دۆزینەوە ئەتوانین لەژێر کۆنترۆلی مەدابی و ئەو دیاردەیەش نەمێنی کە کابرایەک سایەر سیارەکی بە ڕەقەم و بەژمارەی هەبی و ناچار بی ملزم بی بە جێبەجێکردنی ڕێنمایەکان ئەوە ئەو نیکە. ئەو پێشنیارن کوها پێشکەشی سەرۆکی حکوومەتێ کرین جودا نە شوان ڕێنماییەن کو وەزارەتا ناوخۆ دەرێخستین؟ نەفسی شتن بەڵام ڕەنگە تەنزیم تر کرابی ئەو پێشنیارەی مە کرابوو. چ پێشنیار وە هەنە وە چ پرۆژەی دا هەیە هاتیە؟ ئەمە پێشنیارمان هەبوو ئەو سیارانە پۆلین بکرێن پۆلین بکرێن چۆن پۆلین بکرێن هەندێک سیارە هەنا مەنافێستیان دەگەێت یعنی سیارەی لە دەرەوە هاتوونە هەندێک سیارە هەن لە سووریا هاتوونە هەندێک سیار هەیە ڕقمێکیان هەیە تاخیر بووە یا ڕقمەکی منتیقەی بەغدان هەیە ئەوانە لیژان دابنیشی لێکیان بکاتەوە تەبعەن حەسەب مۆدیلیش. ئەڤە بۆ هەمێ ترۆمبێلا وسایە مەسەلەن نوکە نەکڕێن مایە هەنە 2000 حەتا 2009 بەڵێ. چ بەحسا سەیارەێ ترۆمبێلێ 2000 و خارتر ناتێ کرن. ئەمن تەسەوڕەکەم لە دنیاشە دنیای پێشکەوتوشدا سیارە ئەگەر مۆدیلی گەیشتە ڕادەی ئەوەی کە زیاتر لە 15 سال کەون بوو کاریگەری بەسەر بازار بەسەر ڕۆیشتن بەسەر سەلامەتی بەسەر ژینگەدا هەبی ئەو سیارە قابلی ئەوەی نیە کارشی بوو. باشە بەس خەڵکێک هەیە هەژارە پارە نینە ئەو چ بکە؟ ئەوەش دەبێ ئالیەتێکی بۆ دەزینەوە هەوڵ دەین لە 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 حاڵەتێکی زەرەرمەندێکی یەکجار نەبی ئالیەتێک دەگەڵ حکومەتی بدۆزینەوە بە کەمترین زەلوێ لە بەرامبەر یاساش دەبێ هەندێک ئەتیباری بۆ یاسای بێرینەوە ئایا هەموو هاوڵاتیەک کە ویستی سیارەیەکی تۆزی با بکڕی و بێ بەسەر حکومەتی داساق کات و بۆی کە زەری نەکە ئەوە لە ڕووی قانونیەوە جایزە ڕەنگە ئەوەش جایز نەبی ئەم پێم وایە دەبێ. غەرامەیەکی ئەو کەسانەش بکەین ئەگەر سیارەکانیشیان بۆ تۆمار بکەین بۆی ئەو کابرایە هەمیشە پاش ئەو تۆمارکردنی ئەو سیارە یان حلکردنی کێشەی ئەو سیارەی بە دوای جارێک کە بە دوای سیارەدا نەگەڕێتەوە بچی سیارەیش تۆزبا بکرێتەوە بەسەر حکومەتیدا فەرزکە یعنی لێرەدا فاسیلەیەک هەبی کە نیهایەت بەو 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 دیاردەیە بی. یعنی نوکەم ترۆمبێلەکە تۆزبا هەی دل دەف حکومەتێ تەسجیل کەم دێ تومار کەم چ گرەنتیەک هەیە کو خودا نەوێ پشتی سێ مەهێ دی شەش مەهێ دی ناهێتن بشتە من وەرە بەش من هاتێ دزین. ئەخر ئەوەیە ئەمە کە تۆمارەکەین کەفالەتێکی بەو کەسەی نووسین ئەو سیارەیە لە هەر حاڵەتێکیدا هەر هەر حاڵەتی ئەو پێشنیاری ئەمە کردومان نازانم وەڵامەکەی دیکەوان چۆنە چۆنن موافقە سەر ناتێ موافقەت هێشتا وردەکاری موافقەتەکەی نەگەیشتومە. ئەمە کەی دێتە دەستی ئێوە؟ ئەمە تەسەوەڕەکەم لە لە دوای جەژن جێبەجێ بکرێ. جێبەجێ بکرێ. کە دەستمان پێکرد مەوعیدێکی دیاریکراو دادێ لەو ماوەیدا ئەبی هەموو سیارەکان تۆمار بکرێن هەر سیارێک کە تۆمار نەکرێ ڕەنگە ڕقمێکی تایبەتی بدرێتێ نەک ڕقەمەکانی دیکە ڕەنگە ماوەیەک ئەو سیارە لە ژێر چاودێری بی بۆی بزانین جەریمەی تێکراوە سیارەکە داوای لەسەر نیە ساحێبی دیکەی نیە دزراو نیە ئەو شتانەش ئەبێ هەموو یەکلا بکەنەوە. لە ناو سۆران دوکانێکی هەر عادی ئەکسسواراتە ڕەقەمێک بۆ دروستەکە و هەر پێوەنە ئەمە هەیە. هەبووە ئێستا بە ڕەسمی هیچ دوکان نەمایە بەڵام ئێستا بە پێی مەعلوماتی مە لە ناو مەک هەندێک مەکاین لە ناو ماڵەکان هەیە کە ئەمە پێی نازانین و چاودێریمان دیاری کردەوە بە دوای داگەڕین بدۆزینەوە زیاتر. الداویە ئەف خودانە سەرت تۆزوبا دەکەنگی بنە خودان تابلۆ. تەسەوەڕەکەم لە پاشی جێژنەی قەرارەکەمان بۆ بێ لیژان دائەندرێن بۆ جێبەجێکردنی ئەو مەسەلەیدا. مەوعید دیارەکرێ و شوێنەکانیش دابەشەکرێن ئەو شوێنانەی کە لێ تۆمارەکرێن وا تەسەوەڕەکەم ماوەیەکی تەواو لەژێر چاودێری ئەبن ئەو سیارە ناو تابلۆی ڕەنگە وەکو تابلۆی اعتیادی نەبن بۆی بتوانین یەکلا بکەین و ئایا ئەو سیارە هیچ مشکلەیەکی قانون نییە نەدزرایە کێشەیەکی دیکە نییە بڕی ئەو بڕیارە لەسەر لەسەر درێ ئەو جاکەویتە حاڵەتی کە. ئەو مەرکەزانە و سەنتەرانە هەر لە سۆرانە بن؟ چونکە خەڵک گلەی لەوە هەیە ئەڵێن لە هەولێرن زۆر بۆ ئێمە دوورە. باوەڕەکەم لە سۆران بەڕێوەبەرایەتی پۆلیسمان هەیە کە سەرپەرشتی چار قەزایەکە بەڕێوەبەرایەتیەکە لێرە ڕەنگە حتمما بڕیارەکە لەو حاڵەتی جێبەجێکردن لێرە دەبێت حەزەکەم شتێکی بۆ جەنابت ڕوون کەمەوە ئەوە نا وەک لە کوردی و لە مەنتیقەی مە قسەی کردن هەموو تەیرەکان گۆشتیانە خورێ بەڵام هاتە هات هەر لە دووکەوەیە سەر تا سەری حدود لە سلێمانی و هەتا گاتە زاخۆی ئەو سیارەی تێدانا بەڵام سۆران بوویتە وازیه بەداخەوە ئومێدەوارین لە سۆران تاوەکو لەم کوردستان حەق بەس دزۆ چێ باشیە دێ چارەسەریش سۆران دەست پێ بکات ئەمش ئومێد دەکەم ئەڤەژی تو دەست پێش خەربی چارەسەریش دە ئەوژی مەزنیە ئومێدم وایە گەلەک سپاس دەست خوش کاک کاروان دەست خۆش زۆر زۆر خۆشحاڵم زۆر سپاس.